踏みしめて君は目覚めてゆく天使の微笑みで連れ出して孤独でも一人じゃないさ生まれてきたことに必ず意味がある You can smile again 太陽浴びて You can fly away 世界は君の輝きを待ってる大地を踏みしめて君は目覚めてゆく天使の微笑みで連れ出して始まりはいつでも遅くないさ何度でも立ち上がれخێوی ترسناک بوونەوەری سەیر دەوڵەمەندی گوڕاکار گەنجینەی شاراوە ناوچەی دەورە دراو بە خراپەکاری شوێنی نەدۆزراوە وشەی نادیار و ئاڵۆز لە خۆی دەگرێ هەنێ مرۆڤی بەهێز هەڵبژێردراون بۆ ئەم ئاڵۆزیە ئەوان ناسراون بە ڕاوچیەکان ئێمە ڕێنیشاندەرەکانی خێزانەکەمان ڕۆڵی هەیە لە تاقیکردنەوەی ڕاوچەکان من کچیانم منیش کوڕیانم ئەی هاوار ئێمە تەنها خەڵەتان شوێنی تاقیکردنەوەی ڕاوچەکان ساڵ بۆ ساڵە گۆڕێت بۆیە زۆر قورسەکە شوێنەکەی دەستنیشان بکرێ بابزان بە گوێرە و دەسەڵاتی کە پێمان دراوە ڕێنیشاندەرەکان ئێمە تاقیکەرەوەکان نەبێت بۆ شوێنی تاقیکردنەوەکان کەواتە بەو شێوەیە بەڵام ئێمە یارمەتی هەموو بەشدار بۆکانی تاقیکردنەوەکە نادەین ئێمە تاقییانەکەینەوە ئەگەر بزانین زۆر گونجاون ئەو کاتەیان بێت بۆ شوێنی تاقیکردنەوەکە کوڕە پیکە؟ بەڵێ تۆ چەند نیشانێکی شاراوی گرنگی بەکارهێنا بۆ ئەوەی ڕوونی بکەیتەوە کە ئێمە ژن و مێرد نین نیشانەکان بۆ ئەم خاڵە بوو کە لەسەر دەستمە